سەیری چی بکەم؟ کۆمەڵە فلم و زنجیرەی نوێم بینیوە، ئەم هەفتەیە باسی چەند فلمێک دەکەم، ئەوە فلمەکانن بۆچونی خۆشم لەسەریان دەردەبڕم. John Wick Chapter Four من دەمەوێ بڵێم ئەوە دواین فلمی جۆن ویکە، بەڵام ستودیۆیەکانی هۆڵیوود لەوانەیە نەهێڵن ئەوە دواین فلمی جۆن ویک بێ، من پێم باشە ئەوە دواین فلمی جۆن ویک بێ لەبەرئەوەی بەڕاستی تەواو ئەگەر بێتو جۆن ویک لەو فلمە ڕزگاری بێ یان جۆن ویک چی دەکات لە فیلمێکی دیکە؟ دەچێت یەک حکوومەتی تەواو یەک وڵاتی تەواو ڕزگار دەکا یاخود داگیر دەکا یاخود لە ناو دەبا تەنیا بەوەی کە چاکەتەکەی درعە و shield ە و گولەی بەر ناکەوێ بۆ گولەیەک بە سەری ناکەوێ بە قاچی ناکەوێ ئەوە هەندێکن لەو ڕەخنانەی لە ئۆنلاین خوێندمەوە لەسەر فیلمی جۆن ویک Chapter Four من ناڵێم فیلمێکی خراپە فیلمێکی زۆر زۆر نایابە یعنی تەواو لە پاش ئەو فیلمەی باوەڕ ناکەم فیلمی ئەکشن بتوانێ ئەو جۆرە shot انە دروست بکاتەوە ئەو کۆریۆگرافەی وێنەگرتنی تەقەکردن دروست بکرێتەوە لەبەرئەوەی جۆن ویک یاخود کیانۆ ڕیڤز کە ڕۆڵی جۆن ویک دەگێڕێ هەموو دیمەنەکان خۆی ئەنجامی دەدا کە کارێکی مەحاڵە لە هۆڵیوود ئەکتەر لەو تەمەنە بتوانێ ئەو دیمەنانە خۆی بیانکا واتە ئەکتەری double کارەکە نەکا تەنانەت دیمەنێکی تێدایە جۆن ویک بە یەک دەست ئۆتۆمبێلێک لێدەخوڕێ ئۆتۆمبێلەکەی هەردوو دەرگاشی نەماوە تەقەش دەکا، جامی پێشەوەی ئۆتۆمبێلەکەش شکاوە، ئۆتۆمبێلەکە بە ڕەقەم پێنجیش دەسوڕێتەوە بێ ئەوەی کەوا دەعم بکا و تەواوی دیمەنەکەش بە یەک shot گیراوە و دیمەنەکەش ڕاستەقینەیە لەبەرئەوەی backstage ی فیلمەکەیان بڵاو کردەوە کە دیمەنەکە ڕاستەقینەیە بە شێوەیەکی زۆر جوانیش وێنە گیراوە. مەحاڵە ئەو دیمەنانە لە هۆڵیوود دووبارە بکرێتەوە. جۆن ویک لەوانەیە کەمترین دایەڵۆگیش تێدا بێت لە چاو سەرجەم فیلمەکانی جۆن ویک. پێم وابی جۆن ویک بە هەر هەمووی کە ئەو بەشی چوارەمە کە نزیکی دوو کاژمێر و شتێکە لە یەکەم چرکەوە تا کۆتا چرکە جۆن ویک باوەڕ ناکەم بە هەر هەمووی 50 لەوانەیە 40 جاریش قسەی نەکردبێ تەنیا دیمەنی ئەکشنە sequence ی action sequence ی action sequence ی action هەرچەندە sequence ی ئەکشنەکان زۆر چێژبەخشن و جوانن بەڵام حەز دەکەی کەوا تۆزی هەندێک شتیان تێکردووە لەوانەیە بینەر بڵێ ئەو شتە زیاد لە حەدە جۆن ویک مرۆڤێکی ئاساییە بۆیەش خەڵکی بەدڵیان دەڵێن جۆن ویک مرۆڤێکی ئاساییە نەک سوپەرمان بێ بەو شێوازە هەندێک دیمەنی تێدایە پێم وایە زێدەڕۆیی تێدایە لەسەر فیلمی ئەکشن بۆ نمونە دیمەنی پەیژەیەکی تێدایە بینەر هەست دەکا کە ئەو دیمەنە زیاد لە حەد درێژ کراوەتەوە هەرچەندە دیمەنەکە جوانە زۆر بە جوانی کۆریۆگرافی کرا مەبەستشم لە کۆریۆگرافی ئەوەیە کەوا کۆریۆگرافی لە فیلمی ئەکشن و فیلمی تەقەکردن زۆر زۆر گرینگە لەبەرئەوەی تۆ کارەکتەرەکەت لە شوێنێک دەچێتە شوێنێکی دیکە بە تەقەوە بە ئەکشنەوە تۆ دیمەنەکان چۆن چۆنی وەردەگری کارەکتەرەکە چۆن چۆن دەجوڵێ ئەو کەسانەی کە گولەیان بەردەکەوێت چۆن چۆنی دەجوڵێن و کاردانەوە دەکەن ئەوە پێ دەوترێت کۆریۆگرافی فیلمی ئەکشن. پێم وایە کۆرۆگرافیەکەی زۆر زۆر گرایە. چاد ستێهڵسکی کارێکی نمونەیی کردیە پێم وایە باشترین کاری چاد ستێهڵسکیە لە ڕووی دەرهێنانەوە هەرچەندە چیڕۆکەکەی لەوانەیە لاوازتر بێت لە چاو بەشی یەکەم و دووەم و سێیەم بەڵام لە ڕووی وێنەگرتن و دەرهێنان و film making وەکو پارچەکانی دروستکردنی فیلم پێم وایە کارێکی نمونەیی ئەنجام دایە کیانۆ ڕیڤس نمونەییە لەو فیلمەش پێم وابی کیانۆ ڕیڤس لەو فیلمە باشتر ناتوانێت نواندن بکە بە بڕوای من لە دیمەنی فیلمی ئاکشن ئەو کابرایە خەڵاس یانی لەوەی باشتر بکە پێم وایە شوێنێکی خۆی لەدەست دەدا بۆ منە وەکو وەکو تۆم کروز لەوانەیە شوێنێکی خۆی بشکێنی شتێکی بەسەر بێ لەبەرەوەی دیمەنی زۆر مەترسیدار تاقی دەکاتەوە فیلمەکەم بەدڵ بوو بەڕاستی بەڵام زێدە ڕۆی تێدا بوو و پێشم وایە کۆتایەکی زۆر زۆر جوان و مانا بەخشیان بە کارکتەری جۆن ویک داوە لەو فیلمە بەڵام هیوادارم درێژ نەکرێتەوە نەکرێتە بەشی پێنجەم کە دەنگۆ هەیە دەڵێن بەشی پێنجەمیش دروست بکرێت من نمرەی هەشت دەدە بە فیلمی جۆن ویک دەدەم پێم وایە شایانی بینینە و بەڵام پێویستە سێ بەشی ڕابردوو ببینین لەبەرئەوەی چیرۆکەکە ژیان و مەرگە لە بۆ جۆن ویک پێویستە بەشەکانی دیکە ببینین. تێترەس لە لەلایەن کۆمپانیای ئەپڵ تیڤییەوە دروست کراوە، ئەپڵ تیڤی پڵەس کە براندێکی نوێیە لەناو کۆمپانیای ئەپڵ. ئەوە گرینگ نییە، ئەوەی گرینگە ئەوەیە تێترەس بە جدی فیلمێکی نایابە بۆ ئەو کەسانەی کە حەزیان لە بابەتی مێژووییە و ئەو کەسانەشیان حەزیان لە بابەتێکە کەوا بابەتی توانم بڵێم سیخوڕییە بەڵام باسی video game یش بکا. ئەوەی گرینگە لەو فیلمە ئەوەیە کەوا باسی یەکێتی سۆڤیەت دەکا. چۆن؟ تێترەس یارییەکی بەناوبانگە، یەکێکە لەو یاریانەی کەوا باوەڕ ناکەم مرۆڤ هەبێ لەسەر زەوی نەزانێ نەیبینیبێ، ئەگەر ناوەکەشی نەناسن بێگومان کە بە وێنە بیبینن دەزانن تێترەس چییە، زۆر زۆر بەناوبانگە. باسی ئەو یارییە دەکا کەوا یەکێک لە developer ەکان خود پەرەپێدەرەکانی video game لە ساڵانی هەشتایەکان یاخود حەفتایەکانە هەشتایەکان لەو مابەینەیە لە یەکێتی سۆڤیەت ئەو یاریە دروست دەکا بەڵام یەکێتی سۆڤیەت بێگومان لێ ناگەڕێ ئەو یاریە لە جیهان بڵاو بکرێتەوە لەبەرئەوەی حوکمێکی ئیشتراکیان هەیە نایەڵێن تا قازانج بکا بەڵام کاتێک کەوا ئەمریکیەکی ژاپۆنی بە ئەسڵ هۆڵەندی کە ئەوە ناسنامەی ئەو کەسەیە گوێبیستی ئەو یاریە دەبێ کە لەوا لە یەکێتی سۆڤیەت هەیە دەیەوێ وەری بگرێ و مارکێتینگی بۆ بکا و ملیۆنان دۆلاری لێ قازانج بکا کە تارن ئێدگرتۆن ڕۆڵی ئەو پاڵەوانە دەگێڕێ ئەو کەسە هەڵدەستێ. دەچێتە یەکێتی سۆڤیەت بۆ ئەوەی ئەو یارییە بە فەرمی لەو کەسە بکڕێتەوە و لە جیهان بڵاوی بکاتەوە. بەڵام بێگومان ئەمریکییەک بچێتە ناو یەکێتی سۆڤیەت کارێکی ئاسان نییە بە تایبەتی لە ڕووسیای ئەو کاتە. فیلمێکی دەتوانم بڵێم زۆر زۆر سەرنجڕاکێشە بۆ کەسانێک کە حەزیان لە بابەتی سیخوڕییە لە ڕووی وێنەگرتن، سینەماتۆگرافی و نواندنەوە. سەردەمێکی کلاسیکمان نیشان دەدا کەوا چەند ساڵێکە لەوانەیە لە هۆڵیوود نەمانبینیبێ بە تایبەتی لە ڕووی گێڕانەوەی چیڕۆکێکی سیخوڕی ئەو سەردەمە. ڕووسیامان پێ نیشان دا لەو سەردەمە کە چۆن چۆنی بووە لەوانەیە پڕوپاگەندەی ئەمریکی تێدا بی کە لەوانەیە ڕووسیا بەو شێوەیە خراپ نەبووبی هەموو فیلمێکی ئەمریکی کە باسی ڕووسیا دەکات بێگومان ئەو پڕوپاگەندەی تێدایە بەڵام ئەوەی گرینگە بەلای من ئەوەیە کەوا تارن ئێدگرتن ڕۆڵێکی نایاب دەگێڕێ هەر کەسێک حەزی بەو فیلمانەیە بەتایبەتی ژانرەی سیخوڕی هیوادارم سەیری فیلمی تێترەس بکەن بەڕاستی نواندن سینەماتۆگرافی و هەروەها وێنەگرتنی زۆر زۆر نایابە، من نمرەی هەشت لە دە بە فیلمی تێترەس دەدەم. Super Mario Movie، چەندین ساڵە هەوادارانی video game حەز دەکەن فیلمێکی نایاب لە چیڕۆکێکی وەرگیراوی video game ەوە دروست بکرێت. دەتوانم بڵێم Super Mario تاوەکو ئێستا نزیکەی چەند 800 900 ملیۆن دۆلاری کۆکردۆتەوە، نزیکە لە کۆکردنەوە یەک ملیار دۆلار، لەوانەیە ئەو وەڵامە بێ کە ئێمە دەمانەوێ. Super Mario Movie وەکو فیلمێک سەیری ناکەم بەڕاستی وەکو یارییەک سەیری دەکەم بەڵام بەرگێکی فیلمی پێوەیە لەبەرئەوەی گێڕانەوەی چیڕۆکەکەی بە تەواوەتیە کە لە سەرەتا تا کۆتایی سەیری بکەی هەست ناکەی وەکو فیلمێکی ئاساییە ئەگەر یارییەکانی ماریۆت نەبینیبێ لەوانەیە زۆر تام و چێژ لەو فیلمە نەکەی لەبەرئەوەی ئەوەندە reference ی تێدایە ئەوەندە باسی وردەکاری ناو یارییەکانی ماریۆ دەکا و چێژەکەی ئەو فیلمەی لەو جۆرە بابەتانەیە کەسی ئاسایی لەوانەیە چێژ لەو فیلمە وەرنەگرێ بەڵام ئەگەر وەکو ئێمە یاریەکانی Super Mario ت بینیبێ یاخود یاریەکانی ماریۆت هەر بزانی هەر بوونی هەیە بە وێنەش بێ بینیوتە زۆر چێژ لەو فیلمە وەردەگری چیڕۆکەکەشی باسی چ دەکا باسی ماریۆ دەکات لەگەڵ لویجی لە شاری نیویۆرک لە هەرێمی بڕۆکلن کە شوێنێکی بەناوبانگە لە فیلمەکان بە گشتی لە هۆڵیوود خەریکی چاکردنەوەی بۆڕی ماڵانن بەڵام بەهۆی یەک لە بۆڕیەکانەوە کە لە یارەکانی ماریۆش ئەو جۆرە بۆڕیانە هەن یەکێ لە بۆڕیەکان فڕێیان دەداتە ناو شانشینی کوارگەکان لەوێ لویجی و ماریۆ دەبێ ڕێگەی چوونە ماڵەوە بدۆزنەوە، بەڵام بێگومان فیلمەکان هەروا شوێنەکە نادۆزنەوە، لویجی لەگەڵ ماریۆ جیا دەبێتەوە، لویجی دەکەوێتە لای خراپەکاری فیلمەکە کە باوزەرە، کە کیسەڵە گەورەکەیە دەیەوێ هاوسەرگیری لەگەڵ شازادە پیچ بکا، شازادە پیچیش بێگومان مرۆڤێکی ئاساییە. چیڕۆکەکەی سەرنجڕاکێشە، هاوشێوەی یارییەکانی ماریۆیە، گرافیک واتە ئەنیمەیشنەکەی لەلایەن ستودیۆی Illumination دروست کراوە، پێم وابی جوانترین ئەنیمەیشنە ستودیۆی Illumination دروستی کردبی، لە دوای فیلمەکانی Minions یاخود Despicable Me. Super Mario چیڕۆکەکەی زۆر بە جوانی دەگێڕێتەوە، ئەنیمەیشنی زۆر زۆر جوانە، وەرا ڕۆڵگێڕانەکەی کریس پرات وەکو کارەکتەری ماریۆ لەگەڵ جاک بلاک وەکو باوزەر بەڕاستی نایابە، کۆمیدیە، زۆربەی کارەکتەرەکانی ماریۆ لەو فیلمە بوونیان هەیە و کارێکی باشیش دەکەن لە نوێنەرایەتیکردنی ئەو کارەکتەرانە لەو فیلمە. ڕاستە فیلمێکی ئەنیمەیشنە بەڵام shot ەکان زۆر زۆر ناوازەن تەسویریەکەی کە لەناو فیلمی ئەنیمەیشن تەسویر کراوە بە شێوەی کامێرایەکی fake بە جدی ناوازەیە هەست دەکەی کەوا ئەنیمەیشنە بەڵام لە هەمان کاتدا هەست دەکەی فیلمێکی هۆڵیوودە پارەیەکی زۆری تێدا سەرف کراوە من نمرەی نۆ لە دە بە فیلمی Super Mario Bros دەدەم پێم وایە بۆ هەموو تەمەنێک لە ماڵەوە لەگەڵ خێزانەکەتان سەیری بکەن فیلمێکی زۆر زۆر چێژبەخشە. ئەگەر حەز بە فیلمێک دەکەی سادە بێ، چیرۆکێکی سادە پێشکەش بکە، باسی ڕابردوو بکە، ئینگلیز دەڵێ good old days، ڕۆژە باشەکانی ڕابردوو، ڕۆژە خۆشەکانی ڕابردوو، لە هەمان کاتدا فیلمێک بێ کەوا لەسەر دۆزینەوەی کۆکاین بێ لەناو دارستان، واروا چیرۆکی ڕووداوی ڕاستەقینەش بێ و ئەو کۆکاینەش لەلایەن ورچێکەوە هەڵبمژرێ ببتە ورچێکی هار و خەڵکی پارچە پارچە بکات لەسەر شاشە، فیلمێکمان هەیە بەناوی Cocaine Bear. فیلمێکی نوێی هۆڵیوودە ئێستا لە ئۆنڵاین بە ژێرنووسی کوردیش پێم وابێ بەردەستە دەتوانن بینەری بن من ئەو فیلمەم زۆر زۆر بەدڵ بوو نەک لەبەر ئەوەی کەوا چەند کاکتەریش تێدایە لەوانەیە بڵێن ژیرتە تۆ لەبە ئەو کاکتەرانە هەست دەکەی ئەو فیلمەت بەدڵە بۆ نمونە ڕەی لیۆتای تێدایە کە ئەو ئەکتەرە پێم وابی پارساڵ کۆچی دوایی کرد دوایین فیلمی ئەو کابرایە بوو بەڕاستی لەبەرئەوەی ڕەی لیۆتا وەکو ڕۆڵگێڕانێکی مافیایی لە هەر فیلمێک دڵخۆشکەرە بەو کەسانەی کە ڕابردووی ئەو کارەکتەرە دەناسن، ئەو ئەکتەرە دەناسن. Cocaine Bear چیرۆکی چی دەگێڕێتەوە؟ چیرۆکێکی ڕاستەقینە دەگێڕێتەوە لەسەر کەسێک کەوا لەناو فڕۆکە دەیەوێت بە پەڕەشوت خۆی هەڵداتە شوێنێک خۆی لە دەستی پۆلیس بشارێتەوە. نزیکەی چەند، پێم وابی نیو تۆنێک کۆکاینی پێیە کە خۆی هەڵدەدا بە پەڕەشوت دەکەوێتە دارستانێک، بەڵام بێگومان لەبەرئەوەی کابرا بێهۆشە وای لێدێتن کەوا من spoil ناکەم بەڵام وای لێدێ کەوا کۆکاینەکە لەدەست دەدا. کۆکاینەکە بەسەر دارێکەوە دەبێ لەوێ ورچێک لەو هەموو شتەی لە دارستان هەیە ورچێک کۆکاینەکە هەڵدەمژێ و دەخوا ئەو ورچە هار دەبێ و ئاڵوودەی مادەی هۆشبەر دەبێ بۆیە لەو دارستانە کە بێگومان دارستانێکی زۆر سەرنجڕاکێش و زۆر جوانە لەو دارستانە هەر کەسێک بچێ هەست دەکا کەوا ورچێک هەیە کۆکاین دەخوا. بۆیەش مادەی هۆشبەر دەخوا بۆیە ورچە هارە دەست دەکات بە کوشتنی خەڵکی و پارچە پارچەکردنی خەڵکی بەڵام ئەوە لایەنێکی فیلمەکەیە لایەنەکەی دیکەی گێڕانەوەی چیڕۆکی دایکێکە لەگەڵ دوو منداڵەکەی کەوا هاوسەرگیریەکەی بۆ نمونە شکستی هێناوە دەیەوێت لەگەڵ ئەو دوو منداڵەی خۆی. ئاش ببێتەوە لەگەڵ منداڵەکانی ژیانێکی سادە بەسەر ببەن. بەداخەوە لەو کاتە لەناو ئەو دارستانەن کەوا ئەو ورچە مادە هۆشبەر خۆرە لەناو دارستانەکەیە. فیلمەکە ئەکشنە، کۆمیدیە، وێنەگرتنی زۆر زۆر جوانە. من عاشقی وێنەگرتنی ئەو جۆرە فیلمانەم کەوا کات بە shot ەکان دەدەن، shot ەکان درێژن، لەبەرئەوەی شوێنێکی جوانیان هەیە، دارستانەکانی هەرێمی وێست ڤێرجینیای ئەمریکایە کە شوێنێکی زۆر سەرنجڕاکێشە، کات بە shot ەکان دەدەن، تەنانەت هەندێک shot ی تێدایە زۆر wide ە، زۆر فراوانە، سینەماتۆگرافیەکەی زۆر جوانە، هەرچەندە هەست دەکەی کەوا ورچەکە بۆ نمونە CGI یە، ئەنیمەیشنی کۆمپیوتەرییە، بەڵام shot ەکان جوانن، بینەر یەعنی حەز دەکات تا کۆتایی سەیری ئەو فیلمە بکا، کۆتاییەکی باشی هەیە بەڕاستی، ڕاستە پڕ خوێنە، بۆ سەرووی 18 ساڵانە، پێویست ناکا منداڵ سەیری بکا، بەڵام فیلمێکی باشە، من نمرەی حەفت لە دەی پێ دەدەم.